سڵاوتان لێبێ ئێوارەتان باش بیسەران و بینەرانی خۆشەویستمان ئەو بەڕێزانەی کە لە تەلەفزیۆنی سلێمانی دەمان بینن هەروەها ئەوانەی لە ڕادیۆ دەنگی کوردستانیش بیسەری ئەم پرۆگرامەن جگە لەوەی کە لە پلاتفۆرمەکانی ئاوازەکراوە بۆ ئێوە ئێمە دەتوانین لەگەڵتانا بین لە کۆمەڵی کەناڵەکانی میکس میدیا هەروەها لە تەلەگرام لە فەیسبوک لە ئینستاگرام لە تویتەر بە هەموو شێوازانەی کە دەکرێت بگەینە لای ئێوەی ئەزیز و خۆشەویست هیوادارین ئەو بابەتانەی هەڵمان بژاردووە کۆمەڵە بابەتێک بن کە بۆ ئێوە جێگەی سوود بێ و لە ڕیزبەندی بابەتانەی لە ئێوارانی سلێمانی باسی دەکەین یەکێک لە بابەتەرە گرنگەکان کە بۆ هەموو تاکێکی کۆمەڵگە زۆر زۆر گرنگە و لە ناو خێزاندا گرنگی و تایبەتمەندیی خۆی هەیە جگە لەوەی لەگەڵ هەنگاونان بەرەو پێشکەوتن لەگەڵ پێشکەوتنەکانی کۆمەڵگە کە زۆر زۆر گرنگە کە پەروەردەی منداڵە کە خۆی گرنگی و تایبەتمەندی هەیە، بەڵام خاڵێکی زۆر زۆر گرنگ لە پەروەردەی منداڵە ئەویش ئەوەیە کە ئێمە چۆن بتوانین منداڵەکانمان لە هەستەکانیان تێبگەین لەگەڵ ژمارەکانی ساڵەکانی تەمەنیانا بڕۆین بەپێی پێویستیەکانیان و لەنێو هەموو ئەمانەدا چۆنێتی جیاکردنەوەی منداڵەکانمان لەو ژینگەیەی کە لە دەرەوە هەیە چ جا لەناو خێزان بێ یاخود لە دەرەوەی خێزان بێ. گرنگتر دەمەوێت بچمە سەر بابەتەکە یاخود باسی ئەوە بکەم کە منداڵ چەندە گرنگە ژووری تایبەتی خۆی هەبێ لە نێو ماڵدا کاتێک کە لەگەڵ دایک و باوکی خۆی لەگەڵ خوشک و براکانی دەژی کە ئەمانە پلە یەک و نزیکترین و دڵسۆزترین کەسەکانی ژینگەی ئەم منداڵەن کە چۆن بتوانین مامەڵەی لەگەڵ بکەین و چۆن ئامادەسازیەکی باشی بۆ بکەین بۆ دەرەوە لەنێو کۆمەڵگە چۆن بتوانێت ڕەفتار بکا. بۆ ئەم مەبەستە میوانێکی زۆر بەڕێز و تایبەت لەلام ئامادەیە کە دڵنیام دەتوانێت وردەکاری باش ئامۆژگاری باشمان پێ بدا بۆ پەروەردەکردنی منداڵان و بە هەمان شێوە تایبەتتر بۆ بابەتی ئەمڕۆمان خاتوو وەیلان عەزیز پەروەردەی ڕاهێنەری پەروەردەیی و هەروەها ڕێنماییکاری پەروەردەیی ببورن وەکو ناونیشان کە توێژەری کۆمەڵایەتین. سوپاست دەکەم کە ئێوە لێرە ئامادە بوون لە کاتی خۆتان بەخشی بە ئێمە. هیوادارم کە هەڵم نەکردبێ لە ناونیشانەکەتاندا. ئەگەر ڕاستکردنەوەیشم بۆ بکەیت و زیاتریش بتوانین هەر تێبگەین لە شێوازی کارەکەتان خاتوو ئەیلان. سپاست دەکەم زۆر خۆشحاڵ بووم. هیوادارم ئەمڕۆ بتوانین شتی باش بڵێین. تەواو لە کۆتاییا ڕاستەکەت وت ئێمە ڕێنماییکاری پەروەردەین و لە مەجالی پەروەردەیا ئیشەکەین و ماوەی حەوت ساڵە لە باخچە و قوتابخانەکانی وایس وەکو پەروەرشیار وەکو ڕێنماییکاری پەروەردەیی لە کار بەردەوامین. سەرکەوتوو بی. پێشتریش کەمێک گفتوگۆمان لەسەر ئەو بابەتە کرد وەکو گۆڕینی ناونیشانەکە تۆزێ لە خەیاڵمان بەڕاستی شتەکان تێکەڵ بوو بەس زۆر لە لام گرنگە پێش ئەوەی بابەتە سەرەکیەکەمان باس بکەین بۆمان ڕوون بکەیتەوە کە ڕێنماییکاری پەروەردەیی ڕۆڵی چییە و زیاتر ئەگەر وەکو تەمەنیش جیاکاری هەبێت چۆنە کارەکانی؟ ڕێنمایی کاری پەروەردەی لە دامەزراوە پەروەردەیەکانا کارەکەن و زۆرتر ڕۆڵیان پەروەردەکردنی نەوەیەکە بۆ داهاتووی نەتەوەیەک و ئیش لەسەر پەروەردەکردنی لایەنی پەروەردەی من بڵێین مناڵان ئەکەن لە باخچەکان و قوتابیان لە قوتابخانەکان ئەکەن هەموو ئەو کارانەی کە پێویستن بۆ پەروەردەکردنی مناڵێک بۆ پەروەردەکردنی قوتابیەک لە هەموو لایەنە جیاوازەکانەوە ڕێنمایی کارە پەروەردەیەکان ئیشی لەسەر ئەکەن. سەرکەوتوو بن ان شاء اللە کارەکەتان زۆر زۆر پیرۆزە و بەو هیوایەین کە و بە دڵنیاییەوە واشە بێت بەرهەمێکی زۆر زۆر باشی بێت داهاتوویەکی باشی نەتەوەکەمان لەوە چاوەڕوان دەکەین پێشکەوتنی هەموو نەتەوەیەک بە پەروەردەیەکی دروستی باخچە و قوتابیانەکە لە قۆناغی بنەڕەتیدان. وەیلان خان، جیاکردنەوەی ژووری منداڵ، پێش ئەوەی کە باس لە هەر ڕوونکردنەوەکی دیکە بکەین و هەنگاوەکانی بکەین کە ئەچێتە چ بوارێکەوە، ئایا لە بوارە سەرەکییەکانە بابەتێکی گرنگە یاخود دەکرێت دایک و باوک ئەمە گوێ پێ نەدا لە دایکێک دایک و باوکێک بۆ یەکێکی کە بگۆڕدرێت بە کۆی گشتی ئەوەی ئەمەوێ بزانم بەڕاستی گرنگە منداڵ ژووری خۆی بۆ جیا بکرێتەوە یاخود مەرج نییە؟ سەرەتا ئەمەوێ بەوە دەست پێ بکەم کە بەڕاستی ئەرکی دایکایەتی و باوکایەتی ئەوەندە ئەرکێکی پیرۆزە، ئەوەندە ئەرکێکی چێژبەخشە، بە دەیان هەزار ئەوەندەی کە چێژ و خۆشی بە ئینسان ئەبەخشێ، مەسولیات و کاری لە بەرامبەرا ئەنجام ئەدا. هەڵبەتە ئەرکی دایکایەتی و باوکایەتی چەندە قورس و گران بێ، هەموو کەسێک لە دوای هاوسەرگیری حەزەکات کۆرپەیەکی خۆی لە ئامێز بگرێت و ببێ بە دایک و باوک و ئەم هەستە تاقی بکاتەوە. هەتا زۆربەی ئەوانەش کە ئەڵێن هیچ حەزمان لە مناڵ نییە و هیچ بابەتێکە بۆمان گرنگ نییە، لە دوای تێپەڕبوونی مودەتێک ئیتر وردە وردە حەزی بۆ مناڵ دروست دەبێ و و ئەگەر کاتەکەی هەندێک درێژتر بکرێتەوە هەست دەکات کە بەشێک لە پرۆسەی هاوسەرگیری کە خستنەوەی وەچەیەکە و لە ئامێزگرتنی مناڵێکی خۆیەتی و دەستی ناکەوێ ئەبێتە بابەتێک کە خەمی لێ خوا و بەدوایا ئەڕوا و سۆراغیەکە لەگەڵ ئەوەی زۆر ڕوونە لەبەر چاوی کە ئەرکی دایکایەتی و باوکایەتی چەنە قورسە تێکچوونی سیستەمی ژیان و تێکچوونی خەو و کۆمەڵێک مەشاکیلی تر و خەم خواردن و ئەگەر پێشتر هەموو خەمەکەت لە چەند بەشێکی زۆر بچووکا کۆ کردبێتەوە ئێستا بێ خەمەکەت زۆر گەورەتر بکەی. و چەنە زەحمەت و ئەرکیش بێ هێشتا هەر حەزمان لێیەتی چونکە بە فیتڕەت ئینسان خوای گەورە ئەمەی پێ بەخشیوین کە حەزمان لە مناڵی خۆمان بێت و خۆشمان بوێ و ئەو خۆشەویستیەی کە دایک و باوک بۆ مناڵ هەیەتی و هیچ شتێکی ناگاتێ هەتا زۆربەی کات لە هەندێک شوێن کە ئەڵێن خوشکە بچووکەکەمان فڵان چەند خۆشەویست و ئازیزە لەلامان کابینە خاوەنی مناڵی خۆمان لە ئازیزترین کەسی خۆشمانی قبوڵ ناکەین کە شتێک بڵێ شتێک بکات کە زەرەد بێ بۆ مناڵەکەی خۆمان و هەمیشە بە پارچەیەک لە خۆمانی زۆر جار دایک و باوکەکە لە نێوان یەکا گومان لە دڵسۆزی ئەوی کاکە لە تاو خۆشەویستی خۆی. ئەم دوو کەسە کە هاوسەری یەکن وەکو یەک شەریکن لە هەبوونی ئەم مناڵەیە لە بەرامبەر هەندێک هەڵوێستی یەکتری هەڵوێست وەرئەگرن و پێیان قبوڵ ناکرێ لە کاتێکا هیچ گومانێک لە خۆشەویستی دایکێک بۆ مناڵێک نییە باوکە یانی هەتا گەر تۆزێک گومانمان لە ئەوانی تر هەبێت لە نێوان خۆمانە هیچ کام لەم گومانانەمان نییە هێشتا لەسەر هەندێک هەڵوێستی یەکتری پێمان ناخۆشە. ئەمە ئەو خۆشەویستییە کە خوای گەورە ئەیخاتە دڵمان و تاکو بتوانین بەردەوام بین تاکو بتوانین خزمەتی بکەین و باش پەروەردەی بکەین. ئەم هەستی خۆشەویستی و خەمخواردنە لە هەموو دایک و باوکێکا بەبێ جیاوازی هەیە. بەڵام چۆنێتی خۆشویستنی ئەم مناڵە کە خۆشمان بوێ بە جۆرێک کە زەرەدی پێ نەگەێنین بە جۆرێک کە بتوانین باش پەروەردەی بکەین بە جۆرێک کە بتوانین مناڵێک بێ لە داهاتووا شانازی پێوە بکەین چۆن ئەمە بکەین جیاوازی لە نێوان ئەمەمانە هەیە لە شێوازی و چۆنێتی دەربڕینی خۆشەویستیەکەمان بۆ ئەم مناڵە. هەڵبەتە بابەتی جیاکردنەوەی ژووری خەو لە پێویستیە هەرە سەرەکیەکانی پەروەردەیە. چونکە جیاکردنەوەی کۆمەڵێک سوود و تایبەتمەندی زۆر جیاواز لە پەروەردە و شەخسیاتی ئەم مناڵەیا دروست دەکا و پێچەوانەکەشی کە جیانەکردنەوەی ژووری مناڵەکەی کۆمەڵێک خەلەلی پەروەردەیی لە پەروەردەی ئەم مناڵەیا دروست دەکا. لەبەرئەوە جیاکردنەوەی ژووری پەروەردە یەکێکە لە ئەرکە پەروەردەیەکانی دایک و باوک کە پێویستە پێی هەڵبستێ، هەڵبەتە بەپێی توانا و ئیمکانیەتی ئەو خێزانە کە هەیەتی ئەگۆڕێ، بەڵام یەکێکە لە پێویستیەکان و من لەسەر ئەم بابەتە خوێندنەوەی زۆرم کرد و ئەکسەرێتی زۆرینەی ئەوانەی کە لە مەجالی پەروەردەیا کارەکەن کە لە مەجالی مناڵا کارەکەن زۆر جەختیان لەسەر سوودەکانی جیاکردنەوەی ژووری مناڵ کردووەتەوە بە بەراورد بە زیانەکانی یانی ئەگەر هەڵبەتە زیانەکانی بەپێی شێواز و مامەڵەی ئەو دایک و باوکە لە جیاکردنەوەی ژووری مناڵەکەی ئەگۆڕێ ئەگەر بە شێوازێکی دروست بێ زیانیشی کەمترە بێ وەک لەوەی کە بە شێوازێکی نادروست بێ. بەڵێ هەڵبەتە زۆر بە وردی چینە سەر ئەو بابەتەی کە لە کوێدا زیان دەگەین لە کوێدا سوود دەگەینە یاخود بە کۆی گشتی جیاکردنەوەی ژوور چۆن دەبێت بەڵام پێش ئەوە گرنگترە بزانین لە چ تەمەنێکە گرنگە یاخود ئەو تەمەنە دیاری کراوە چییە کە دەبێت منداڵ ئیتر هەنگاوەکانی جیاکردنەوەی ژووری چونکە لە دوای کە زانیمان هەنگاوێکی زۆر زۆر گرنگی پەروەردەییە لە چ تەمەنێکەوە زۆر زۆر گرنگە منداڵ ژووری بۆ جیاکرێتەوە. هەڵبەتە جیاکردنەوەی جێگای نووستن جیاوازە لە جیاکردنەوەی ژووری نووستن. جێگای نووستن بابەتێکە کە پێویستە هەر لە یەکەم ڕۆژی لەدایکبوونی مناڵەوە مناڵ جێگای نووستنی جیاواز بێت لە جێگای نووستنی دایک و باوکی جایتر بە سیسەمێکە بە دۆشەکێکە بە جۆلانەیەکە بە بێشکەیەکە بەپێی ئەو شێواز و نیزامەی کە عایلەکە پێی ئەخەون نابێت مناڵ لەسەر هەمان جێگا بێت کە دایک و باوک لەسەری ئەخەوێ پێویستە جیا بێ بەڵام جیاکردنەوەی ژووری نووستن لە ژوورێک بۆ ژوورێکی تر بابەتێکە کە ڕای جیاوازی زۆر لەسەرە هەندێک پێیان وایە کە جیاکردنەوەی ژووری نووستن هەر لە سەرەتای لە دایک بوونەوە زۆر ئاسانترە و مناڵ ئیتر ڕایە بەم بابەتانە و دواتر مەسەلەن مەشاکیلی کەمترە. هەنێک پێیان وایە دوو ساڵی زۆر گونجاوە تەمەنێکی گونجاوە هەنێک پێیان وایە سەرووتر بەڵام زۆرترین ڕاکان لەسەر ئەوەیە کە جیاکردنەوەی ژووری مناڵ لە تەمەنی دوو ساڵی دوو ساڵ بۆ دوو ساڵ و نیوی تا سێ ساڵ لەو مەودەتایە باشترین کاتە بۆ جیاکردنەوەی ژووری مناڵ و ڕاشیان وایە کە لە پێش دوو ساڵی بۆیە ناتوانین چونکە مناڵ هێشتا زۆر بچووکە توانای بەرگری کردن لە خۆی نیە توانای جوڵاندنی جەستەی خۆی نیە لە دوای لەدایک بوونەوە ئەگەر مەسەن لەسەر لایەک بیخەوێنی مەشاکیل بۆ جەستەی دروست بکەی ئەو ناتوانێ مەسەلەن خۆی بجوڵێنێ بچێتە سەر لاکەی تر و زۆربەی مردنە لە ناکاوەکان لە خوار ئەو تەمەنەوە ڕووەدەن بۆی حاڵەتێک کە ڕووئەدا ئەم مناڵە توانای نییە کە خۆی بتوانێ خۆی لەو مەترسیانە بپارێزێ کە ئەگەر لە ژوورەکەیا ڕووبا و هۆکارێکی تریش کە یانی پێش دوو ساڵ باش نییە لەبەرئەوەی کە مناڵ. پێویستی بە ئەمان و ئارامی و دڵنیایی هەیە کە ئەمەشی بە نزیکی لە دایکی دەست دەکەوێت، بە نزیکی لە باوکی دەست دەکەوێت. واتە حەتا گەر جێگای خەوەکەشی جیاواز بێ کە ئەبێ جیاواز بێ پێویستە بە جۆرێک بێ کە مناڵ زۆر بە ئاسانی بتوانێت دەستی بگا بە دایکی بتوانێت بەرکەوتەی هەبێ لەگەڵ یا بتوانێت مەسەن لەو کاتێک کە برسیەتی هەڵئەستێ شتێکەکە بتوانێت زۆر بە ئاسانی بە دایکی بگا و هۆکارێکی تریشی ئەوەیە کە مناڵ لە تەمەنی تازە لە دایک بوونیا زۆرتر پێویستی بە شیر خواردن و زوو برسی بوون و کەم شیرەخوا زوو برسێ بۆیە دایک بتوانێ پێی ڕابگا. سەروو دوو ساڵی و بەرەو سەرتر چوار ساڵی و پێنج ساڵی لەم تەمەنایە گونجاو نییە لەبەرئەوەی کە مناڵ ئیتر جۆرێک لە وابەستەیی ناتەبیعی بۆ دایک و باوکی بۆ دروست بووە بۆیە جیاکردنەوەی زۆر زەحمەتترە زۆر قورسترە مناڵ ناتوانێ یانی لە دایک و باوکی ئاسان جیا بێتەوە هۆگرێکی ناتەبیعی بۆ دروست بووە بۆیە تەمەنی دوو ساڵی گونجاوترینە چونکە مناڵ هێشتا نە ئەوەندە وابەستەیە بە دایک و باوکی کە جیاکردنەوەی قورس بێ نە ئەوەندەش بچووکە کە نەتوانێ پشت بە خۆی ببەستێ. واتە ببورە ئەتبڕم ئەو لە سەروو دوو بگاتە پێنج ساڵی چوار ساڵی ئەو کێشەیە دروست دەبێت کە هەندێک لە دایک و باوکەکان دەڵێن منداڵەکە وا هەست دەکات لە خۆمی دوورەخەمەوە بەڵێ وا هەست منداڵەکە دەکا وا لە هەست دەکات دەستی ئەدا خۆشم بالضبط ناوێت. وا هەست دەکا خۆشی ناوێ وا هەست دەکا بەڵێ. دوورەکەوێت وا هەست دەکا جارێکی تر دایک و باوکی نابینێت و لەم تەمەنە یەکێک لەو مشکیلانەی کە هەیە ئەوەیە کە مناڵ زۆرتر ترسی بۆ دروست ئەبێ لە چواردەوری مناڵ لە تەمەنی دوو ساڵی نازانێت دز چییە ترسەکانی دێو کەمترن چییە لە تاریکی و ئەوانە. شەولەبان چییە تاریکی چییە بۆیە ڕاهاتنی لەگەڵ ئەم جۆرە لە ئەو ترسە کەمانەی کە هەیەتی زۆر ئاسانترە وەک لەوەی کە لە سەرووتر هەیەتی بۆیە کاتێک کە ئەم هەنگاوە سەرووتر ئەبێتەوە زۆر زەحمەتتر دایک و باوک ئەتوانێت جێگەی خەوی مناڵەکەی جیا بەڵێ. بکاتەوە بۆیە گونجاوترین تەمەن کە زۆربەی پەروەرشیارەکان و ئەو کەسانەی کە لە مەجالی پەروەردەیا لەسەری کۆکن دوو ساڵی تا سێ تەمەنی ساڵیە. دوو بەڵێ. ساڵیە. ئەوەشمان زانی کە هۆکاری ئەوەی کە درەنگ جیا ببێتەوە ژوورەکەی زیانەکانی چییە، بەڵام بۆ ئەو دایک و باوکانە چی کە هەندێک لە دایک و باوک هەن زیاتر تەبعەن دایکان هەندێک پاساویان هەیە هەر لە ڕیزبەندی ئەم قسانە کە باست کرد بەڵام ئەمجارەیان وەک ئامۆژگارییەک بۆ ئەو دایکانەی کە لە تاو ئەوەی کە ئەڵێ منداڵەکەم هەستەکەم لێم دوورەکەوێتەوە بەرگە ناگرم زۆرێک لە دایکان خۆتەزانی بە ڕۆژ کار ئەکەن لە دەرەوەن دەڵێ من بە ڕۆژ لە لای مناڵەکەم نیم بە پێی پێویست شەویش لە لای خۆمەوە نەیخەوێنم و لە ژوورەکەی خۆما نەبێ ئامۆژگاری ئێوە بۆ ئەم دایکانە چیە؟ من پێش ئەوەی وەڵامی ئەو پرسیارە بەمەوە زۆر گرینگە کە پێش جیاکردنەوەی ژووری مناڵ پێویستە چی بکەین؟ بەڵێ یانی هەنگاوەکانی هەنگاوەکانی چین؟ جیاکردنەوەی ژوور. هەڵبەتە بۆ ئەو دایکانەی کە فەرمانبەرن و لە دەرەوەش کار ئەکەن ڕاستە مناڵ مەسەلەن بە ڕۆژ کاتێکی مەسەلەن لە داو ئێمە خۆشمان هەر بۆ جۆرین فترەیەک لە داوام بەڵام ئەوەی کە گرینگە لەگەڵ بوون لەگ مناڵە لەسەر بنەمای سەعات نییە تۆ چەند سەعات مەسەلەن لەگەڵ ئەم مناڵای من دایک هەیە دایکە و بەڵام لەبەرەی لە بەرنامە و لە پەروەرشیاری بەرامبەر بە منداڵەکەی ئەوەندە لە ئاستێکی نزمە حەزەکەم داڵ بۆ داڵە کورد ئەڵێ داڵ بۆ داڵ لە داوم بێ مناڵە لە دایەنگەیەک بێ هەستەکەم زۆر قازانجی زیاترە لەوەی لە لای ئەم دایکەی بێ نەک لەبەرئەوەی خۆشی ناوێ نەک لەبەرئەوەی مناڵیەتی نایهەوێ نەک لەبەرئەوەی ئیهتیمامی پێ نادا لەبەرئەوەی توانا پەروەردەیەکانی بۆ پەروەردەکردنی ئەم مناڵەی زۆر لە دواوەیە و برەوی پێ نەداوە بۆیە گرینگ نییە تۆ چەند سەعات جاری وایە دایکێک دوو سەعات لەگەڵ مناڵەکەیەتی بەڵام بە تەواوی هەست لەگەڵیەتی بە تەواوی توانا لەگەڵیەتی و ئەزانێ ئەو دوو سەعاتە چی بڵێ و چی پێویستە بۆ ئەم مناڵەی ئەنجامی بدا بۆیە ئەمە بیانوویەکە ڕەنگە زۆر جێی قبوڵ نەبێت بەوەی کە چەنێک یانی کاتەکەی گرینگ نییە بەڵکو چۆنێتیەکەی ئەو کاتێک کە لەگەڵ مناڵەکەتا گرینگە و ڕێکخستنی هەنگاوەکانی جیاکردنەوەی ژووری مناڵ بتانی کە چۆن ئەم هەنگاوانە ڕێبخەی باشترین ڕێگایە بۆ دوورکەوتنەوە لە زۆر مەشاکیلی تر کە ئەکرێ بێتە ڕێگە لە هەمووی گرنگتر لە جیاکردنەوەی ژووری مناڵە ئەوەیە کە دایک و باوک هاوڕا بن لەسەر جیاکردنەوەی ژووری ئەم مناڵە و خراپترین شت ئەوەیە خۆیان ئەخەنە بەر کارێک کە هێشتا خۆیان خۆیان بۆ خۆیان یەکلا نەبوونەتەوە. دایکی ئەڵێ ژوورەکەی با بۆ جیا بکەینەوە، باوکی ئەڵێ بچۆ، دایکی ئەڵێ قەینا با نەچێ، یان بە پێچەوانەوە ئەم ئەڵێ قەینا دەبا ئەمشەو لێی گەڕینە. ئەمە وای لێکا ئەبێتە هۆی ئەوەی ئیتر ئەم مناڵە زۆر زەحمەتتر ڕایە لەسەر ئەم بابەت و فێری بیانووگرتنی زیاترە بێ. گەر ئەمشەو قسەکەی بۆ چۆتە سەر بۆ تەعویزی ئەمە ئەبێت دە شەوی تر بەرگەی گریانی مناڵەکەت زیاتر بگری بۆ ئەوەی ڕای بێنی لەسەر ئەمە بۆیە گرینگترین شت لە هەنگاونان بۆ جیاکردنەوەی ژووری مناڵ ئەوەیە کە دایک و باوک وەکو یەک هاوڕا بن و ڕازی بن و تەحەمولی هەموو ئەو هەڵوێستانە بکەن کە لەلایەن مناڵەکەیانەوە بۆ جیانەکردنەوەی ژوورەکەیان یەتە پێشەوە. و گرنگتر لەوە ئەوەیە کە ژوورەکە بەپێی جەوی و حەزی مناڵەکە ڕێک پێویستە بخرێ. چی تیا بێ ژوورەکە؟ ئا جا لە یانی ویستم ئاماژە بەوە بکەم جاری وایە ژووری مناڵمان جیا کردووە بە ویستی خۆمان دیزاینی ئەم ژوورە ئەگەر بەڵێ. ورچێکی گەورەمان کڕیوە لە سێوەڵا ژووری ئەو مناڵەکەی ژوورەی کە لێی خۆم حەزمە کرد لە ئەترسێ. مناڵی هەم بێ. هەم بێ هەمان ژوور ئێستا بۆ مناڵەکەم یان خۆم حەزمە کرد یان ئێستا چی مەسەن بەڵێ. ئەبینم سێرچەکەم ژووری مناڵ خۆی پێویستە چی حەزەکە تیا لەوە بێ دروستە بێ بۆ وەیلا خان کە مەسە ئێستا زۆر جار ئێ گەورەکان کێشەیەکیان هەیە دەڵێ ئەوەی کە خۆم حەزمە کرد لە مناڵی هەم بێ بەڵام ڕاستەکە ئەوەیە تۆ کاتێک کە گەورە بوویت ئەو حەزت بۆ دروست بووە لە ڕاستە. مناڵی هەر ڕەنگە خەیاڵیشت بۆ ڕەنگە هەر نەڕۆیشتبێ. خەیاڵ ئینجا سێرچەکەین ئەگەڕێین مەسەلەن بە دوای ژوورێکی نووستنا ئەگەڕێین لە یوتیوب سێرەکەین ورچێکی گەورەی لێیە مەسەلەن کۆمەڵێک حەیواناتی کە ڕەنگە ئەم مناڵە حەزی لێی نەبێ لە ژوورێکا دایناوە کاکە لێی ئەترسێ مناڵە ئەترسێ حەزی لێی نیە ئەخ ژووری مناڵ ئەبێ ئەمەی بەس لەبەرئەوەی کۆمەڵێک دیزاین لەناو یوتوبا بڵاو بۆ تۆ لەسەر دیزاین کردنی ژووری مناڵ مانای ئەوە نییە لەگەڵ حەزی مناڵەکەی تۆ گونجابێ و لە دیزاینی ژووری مناڵە دوور بکەوینەوە لە ڕەنگە تاریک و دڵتەنگەکان ژووری مناڵ هەندێک ڕەنگ نابێ لە ژووری مناڵە هەبێ مناڵ حەزی لە ئەلوانە حەزی لێیە ئەم لای پەمەی بێ لایەکی شین بێ لایە مەسەلەن کۆ ئەو ڕەنگانەی کە لەگەڵ تەبیعەتی مناڵەکەی تۆ زۆرتر ئەگونجێ ژووری مناڵ دروست کراوە منێکی گەورەش حەزم لێ نیە تیای بخەوم ڕەنگەکانی زۆر تاریکن زۆر ماتن زۆر دڵتەنگن ڕەنگی سووری تیا کە هەر بۆ خۆی هەندێک مناڵ جار سەیری ئەکا ببورە حەزەکا هەستی پێچەوانەکەشی شەڕانگێزی. ڕاستە لە ڕووی دیزاینەکەوە هەندێک هەیە ڕەنگە ئێستا بۆ قسەی بەڕێزت بڵێ من ژوورەکەم ڕەنگەکانی کاڵە تاریک نین بەڵام قەرەباڵەغییەکی لە لە ڕادەبەدەریشی دروست ڕادەبەری کردووە بۆ کە دروست هەستەکەی کردووە. منداڵەکە لە ڕووی بیرکردنەوەوە بالضبط شڵەژاو و پەشۆکاوی ڕاستە ئەکات. لە هەمووی گرنگتر ژووری مناڵ نابێت تەلەفیزۆنی تیابێ بەڵێ. کە تایمی خەوی ئەم مناڵەی تۆ تێک بدا و ژووری خەو نابێت سزا بێت بۆ مناڵ ئەبێ پاداش بێ ئێمە مشکیلەکەمان ئەوەیە مناڵەکەمان هەرچی نەکاڵین بەخوا بێ مادام تۆ ئەمڕۆ ئەم شتەت کرد کە خراپە ئەبێ ئەمشەو لە ژوورەکەی خۆت بخەوی وەک سزایەک سەیری ئەکا وەکو شتێکی خراپ سەیری ئەکا وەکو سزایەک بۆ لە بەرامبەر کارێک کە ئەنجامی نەداوە سەیری ئەکا بۆیە حەزی بۆ چوون بۆ ئەم ژوورەی بۆ دروست نابێ بە پێچەوانەوە پاداشت بکرێ بڵێ تۆ لەبەرئەوەی ئەمڕۆ ئەم کارە باشەت کرد ئەمشەو لە ژوورەکەی خۆت بخەوە ژوورە جوانەکەی خۆت وەسفی بکەی پیای هەڵبێ خۆشت بوێ ئەو شتانەی تیا دابنێی کە ئەو حەزی لێیەتی و بەو جۆرە ئامادەی بکەی کە ئەو پێی خۆشە وەکو پاداشت ببی ئاساییە لە سەرەتاوە وەکو پاداشت لە بەرامبەر ئەوەی کە لە هەفتەیەکا شەش ڕۆژی بە مەزبووتی لە ژووری خەوتووە، ئاساییە بڵێ ڕۆژێک وەک پاداشت دەتوانی لای من و باوە خۆی بخەوی، هەموو ئەم بەڵام بۆی وردەکاریەش بتوانی ڕازی بکەی بەوەی کە لە ژوورەکەی خۆی زۆر ڕاستە بمێنێتەوە. ئەم وردەکاریە لە کاتێکا بۆمان دروست دەبێت کە منداڵەکە درەنگ ژوورەکەی بۆ جیاکرابێتەوە ئەگەر نا وەک وتمان لە دوو ساڵیەوە بێ ڕەنگە کەمتر ئەم کەمتر ئەمانەت مەشاکیلانەت بۆ زۆر دروست ببێ کەمترە و زۆر ئەتوانی ئاسانتر جیای شتێکی بکەیتەوە. تر باسەکەم هەڵبەتە دەچینە سەر ئەو بابەتەش مەسەلەن ئاستی توانا و دارایی هەموو خێزانەکان وەکو یەک نیە بەس پێش ئەوە ئێمە هەتاوەکو ئێستا جیلی پێشووتر جیلێک پێش ئێمەش ڕەخنەیەکی توندیان لەسەرەوەیە کەسانەکەن یان بە بەردەوام بەبیرهێنانەوەکی ئەوان هەیە کە دەڵێ ئێمە وەختی خۆی شەش مناڵ حەو مناڵ بووین لە ماڵێکا هەموو لە یەک ژوورا خەوتوین و کێشەشمان نەبووە و هیچ کێشەیەکی پەروەردەیشی لێ نەکەوتووە تۆ ئێستا جیلی تازەیە و ئەم تازانە پێمان ئەڵێن مناڵ نابێ وەڵامی ئێوە بۆ ئەو سەرنجە چییە؟ من پێم وانییە هیچ زەرەدێکی نەبووبێ و ڕەنگە بەشێکی زۆری ئەوانەی کە ئێستە گەورە بوون و تەمەنێکیانەوە پێشتر لەگەڵ دایک و باوکیان خەوتبن چەنەها یادگاری ناخۆشیان هەبووبێ کە هەندێک شت کە نەئەبوایە ببینن بینیویانە هەندێک شت کە نەئەبوویە لە ژووری خەوی دایک و باوکیانە بیبیستن بیستویانە و ڕەنگە بەشێکیان هەڵبەتە بە جۆرێک لە جۆرەکان بە دوای ڕۆیشتبن یانی بەڵام جیاوازە سەردەمەکە زۆر جیاوازە ینی حتا ئەگەر گریمان وای دایبنێن بۆ ئەو سەردەمە هیچ گرفتێکی نەبوو بێ کە پێم وانییە نەیبوو بێ و بەشی خۆی گرفتی هەر لە دروست بێدەنگیا کردووە ماوەتەوە گرفتەکان. لە بێدەنگیا و کۆمەڵێک پرسیاری وڵام نەدراوەی لا دروست کرد و لایەنی کەم ئەوەی کە زۆر زەرەد بوو ئەوە بوو کە ئەم دوو هاوسەرە نەیانتوانیوە بە حوڕی خۆیان مومارەسەی هاوسەرێتی خۆیان بکەن و ڕاستە. کۆمەڵێک لێکەوتەی مەرج نییە ساردبوونەوە و زەرەرەکە هەر بۆ خۆشنەویستن و منداڵەکە بێت، بۆ دایک و باوکەکەشە. بێگومان بۆ ئەمانیش هەر زەرەدە. کۆمەڵێک ماف هەیە وەکوو دوو هاوسەر حەقی مەشروعی خۆتە بتوانی کە مومارەسەی بکەی کە با کە بەشێکە لە پەیوەندییەکەی تۆ کە بنچینەی هاوسەرگیری تۆیە ئەوەیە کە بتوانی بە حوڕی لەگەڵم کاتێک دەبێ حوڕ بی لەگەڵم هاوسەرەی خۆتا لەوەی کە چی. بەیەکەوە ئەنجامەدەن چی ئەڵێن لە کاتێکا کە مناڵەکانت لە هەمان ژوور خەوتون بەشێکی زۆری ئەم حوڕیاتە لەبەر خاتری منە خۆ ئەگەر لە دەستی نەدەی زەرەدە بۆ مناڵەکە ناکرێ مناڵ هەموو شتێک لە تۆ ببینێ و ببیستێ دوای بە غەڵەت لە دەرەوە ئەمە ئەگوازێتەوە خۆ ئەگەر سنوورداریشی بکەی زەرەدەکەی بۆ تۆیە کە ساردییەک لە بینی نێوان تۆ و هاوسەرتا ڕووەدا کە دوای خۆشت نازانی سەبەبەکەی چیە ئەڵێ هەستەکەم ماوەیەکە وانین بە یەک مورتاح نین دڵخۆش نین نازانم زۆر سێ نەتیجە کە ئەگەڕێتەوە سەیرەکەی ئەوەی کە پێویستە وەکو دوو هاوسەر هەیان بێ نییانە ئەم زەرەدەی لێیان کە خۆشیان نازانن سەبەبەکەی چی و ئەم فەراغی ناخی خۆیان بە شتێکی تر بەرامبەر بە یەکتر ئەفرۆشنەوە. بۆیە ئەگەر هیچ بۆ ئەو کاتە گریمان یانی ئەگ ئەم هیچ زەرەدێکیشی نەبوو بێ بۆ ئێستا مناڵی ئێستا زۆر جیاوازە کاک دیاری ینی مناڵی ئێستا مناڵێکی عقل کراوەترن زیرەکترن ئەم ئامێرە زیرەکانەی ئێستا کە هاتۆتە ناوە ئەگەرچی کۆمەڵێک زەرەد و زیانی هەیە بەڵام باشەکەی ئەوەیە کە لایەنی زیرەکی مناڵ زۆر زوو بەرەو پێش ئەبەن و یەکێک لە خراپیەکانی ئەوەیە کە هەندێک شت ئەبینن کە بەڕاستی نابێ بیبینن هەندێک پرسیار ئەبینن کە ینی کە نابێ پرسیار بێ و لە مێشکیانە هەبێ بۆیە زیرەکترن بەتواناترن لە درک زۆرتر زوو هەست بە شتەکەن درک زیاتر بە شتەکەن بۆیە جیاکردنەوەی ژووری خەو ئەگەر لە پێشووترا یەکێک نەبووبێ لە زەڕوتەکان بۆ ئێستا زەڕورێتێکی زۆر پێویستە و بە تایبەتتر بۆ هاوسەرەکان خۆیان زۆر پێویسترە و ڕەنگە هەر لە ڕووی هاوسەرێتیشەوە خەڵکی پێشووتر زۆر ئەوەندە وەکو ئێستا تەڵەبیان لەسەر یەکتر زۆرتر نەبوو بە ئێستا بەهۆی کرانەوەی کۆمەڵگا و کۆمەڵێک فلیم و ئەم بابەتانەی کە هاتۆتە ناو کۆمەڵگاکانمان پەیوەندی نێوان هاوسەرەکانیش پەیوەندی گونجاوترینیان هی ئێستا هەمووی خۆی یەکتری هەڵبژاردووە لە دوای چەند ساڵێک خۆشەویستی وەکو پێشووتر نییە کە بە کۆمەڵێک کێشەوە هاوسەرگیری کراوە ئەوە خۆی بۆ خۆی بێتە هۆکارێک ئەو داواکاریانە لەسەر یەکتر کەمتر و زیاترە بێت شتێکی کە کە زۆر گرنگە بۆ ئەو دایک و باوکانەی کە ژووری منداڵیان جاکرێتەوە هیچ کێشەیەکیشیان نییە لەگەڵی لە پاڵ ئەوەی کە ئێستا سمارتفۆنەکان ژیانی هەموومانی داگیر کردووە هەر بە تەواوەتی بابەتە دیجیتاڵیەکان چونکە هەم تەلەفزیۆنەکەمان سمارتە هەم مۆبایلەکەی دەستت ئایپادەکە و بە کۆی گشتی و هەندێک بەداخەوە هەندێک یاری بچکۆلەی منداڵەکانیشن هەر سمارتن لەگەڵ ئەمانەیە چۆن لە ناو ژووری منداڵەکە کۆنتڕۆڵ دەکرێت چونکە زۆر کەسێ ئەڵێ کە من ژووری خۆیم بۆ دانا لە ژوورەکەی خۆی بوو دەرگا لەسەر خۆی داخا و نایەتە دەرەوە چەند میوانیشم دێت هەر نایەتە دەرەوە هەر لەگەڵ ئایپادەکەیەتی ئامۆژگاری ئێوە چییە هەنگاوەکان چین بۆی کە بتوانن هەم ژوورەکەی خۆی هەبێ هەم ئەوەش کۆنترۆڵ بکرێ یان چی بکەین باشە؟ سەبارەت بەو خێزانانەی کە ڕەنگە نەتوانن ژووری مناڵ هەڵبەتە یەکێک لە باشیەکانی ژووری مناڵ ئەوەیە کە ئەم مناڵە هەستی خاوەندارێتی بۆ دروست دەبێ هەستەکا شوێنێک هەیە ژوورێک هەیە کە ئەم خاوەنیەتی مەسئولە لێی مەسئولە لە پاک ڕاگرتنی لە مەسەن دیزاین کردنی لە جوان ڕێکخستنی لە کۆنترۆڵکردنی ئەمە یەکێکە لەو شتانێکی تر هەستی خاوەندارێتی و بەرپرسیارێتی لە لای ئەم مناڵە گەشەکە خۆ گەر نەمانتوانی ژوورێکی کامل بۆ مناڵەکەمان دابین بکەین لایەنی کەم ئەتوانین سوچێکی ماڵەکەمان بۆی لەم هەستەی بێ بەش نەبێت تەرخان کەین بۆ مناڵەکەمان بەکرم سوچە سوچی تۆیە وێنەکانی تۆی لێ هەڵەواسم ڕسمی تۆی لێدانێ بۆ شتانێک کە تۆ ئەوانەی کە جێگەی مەسەن ناتوانن ژوورێکی کامل بن بەڵام خۆ توانن لە ژوورێک یا سوچێک دانێن بۆ مناڵەکانیان ئەو شتە یاریەکانی تۆی لێدانێم تۆ بەرپرسی لە ڕێکخستنی ئەمە تۆ ئازادی لە هەڵبژاردنی ڕەنگی ئەم سوچەی ژوورەکەمان لەو وێنەی کە خۆت حەزت لێیەتی تیای هەڵبواسی بۆی بتوانین لەو هەستە بێ بەشیانەکەی سەبارەت بە خەوتنیش هەتا بتوانن ماڵەکەیان دوورتر بێ مەسەلەن لە میوان و مەتبەخەکە لە شوێنێکی تر بەڵام گرینگ لە هەمان ژوور هەتا بتوانن دایک و باوک لەگەڵ خۆیان نەیخەوێنن. سەبارەت بە بابەتی ئینتەرنێت و سمارت و تەرەتاپەن باشترین شوێن کە یعنی گەورەکانیش حتا لێ خەون و شوێنێک کە تەلەفیزۆنی تیانە بێ شاشەی تیانە بێ ژووری خەو پێویستە ژووری ئیسراحەت بێ ژووری ئیتر دوورکەوتنەوە بێ لە هەموو ئەو شتانەی کە زەرەدت لێدا ژوورێک بێ بتانی تۆ تیایدا تاقەیەکی ئەرێنی بۆ خۆت کۆ بکەیتەوە کە ڕۆژی دوایت بتانی بە وزەیەکی باشترەوە هەڵبستی بۆیەوە باشترە هیچ شاشەیەکی تیا نەبێ لە هەمووی گرنگتر ئەوەیە لە بۆ کۆنترۆڵکردنی خەتی ماڵەکەت بە تایبەت کە ئێستا گەورەترین گرفتە ئەڵێ خەتەکە هەر هەیە مۆبایلەکە با جار وایە من نایزانم ئەی با تۆ خەتێکت بۆ هەڵکردووە مۆبایل جار وایە من خۆمان کە گەورەین ئەچینە سەر ئەم مۆبایلە بۆ پێنج دەقا ڕۆین ئاواکەی نیو سەعات کاتمان ڕۆیوە سروشتی ئەم خەتە خۆی هەر بەو جۆرەیە کە خەڵک بەلای خۆیان ڕاکێشێ ئێمەی گەورەکان تەحەمول ناکەین سەبری لەسەر ناگرین هەست بە تێپەڕبوونی کات ناکەین چ گلەیی لەم مناڵە بچووکە بکەین کە لە کاتێکا ئێمە زەرەد و زیانەکانی زۆر بە وازحی ئەزانین ئەم نایشی زانێ باشترین شت ئەوەیە کە خەتی ماڵەکەت خۆت لە خۆتەوە دەست پێ بکەی مەسەن لە کاتژمێر دە خەتی ماڵەکەم ئەکوژێنمەوە ئەمە یاسایە بۆ من و بۆ تۆش وەکو یەکە. لە کاژمێر مەسەلەن دە ئەخەوین. خراپترین شت لە ماڵا ئەوەیە کە یاسایەک دابنێی هەموو ئەندامەکان وەک یەک پابەند نەبن زۆر خراپە و زۆر ناعەدالەتیە و جێبەجێکردنی ئەم جۆرە یاسایە لە ماڵ یەکێکە لەو یاسانەی کە جێبەجێ ناکرێ. مومکین نیە تو سەعات دە بە مناڵەکە دەڵێی بڕۆ بخەوە خۆت سەیری تەلەفیزۆنەکەی خۆت سەیری ناچێ حەزی لێیەتی هێشتا ئەویش حەزەکا وەک تۆ بێ شتێک کە تۆ بۆ خۆت پێت قبوڵ نیە چۆن ڕاستە. ئەتوانی بەمی بکەی بۆیە باشترین شت ئەوەیە کە خۆمان پابەند بین و کاتی خێزانیمان ڕێکبخەین کاتی خەومان ڕێکبخەین بە جۆرێک کە هەموو ئەندامانی خێزان هەموو وەکو یەک پێکەوە پابەند وەکو بن یەک پێوەی بەلێ. ئەو بەو جۆرە هەمووی وەکو یەک پابەند دەبێ و هەمووی وەکو یەک سوودمەند دەبێ. دەستەکانت خۆش بێ وەیلان خان چی بۆ ئەو منداڵانەی کە یاخود ئەو ماڵانەی کە خوشک و برایەکن لە ڕووی جێندەری و جیاوازن و ئەتوانێت ژووریان بۆ جیاکاتەوە بەڵام کێشە دروست نابێت کە ژوورێک بۆ دوو منداڵ بێت و بە تایبەت کە وەکوتمان جێندەریشان جیاواز بێ خوشک و برا بن و لە یەک ژووردا بن. ئەوە پێوترێت جێگای نوستنی هاوبەش تەبیعی لە سەرەتای تەمەنەوە زۆر نۆرماڵ ئەتوانن کچێک و کوڕێکیان هەیە بەیەکەوە لە هەمان ژوور بیان خەوێنەوە بەڵام زۆربەی ڕاکان لەسەر ئەم بابەتە کۆکن لەوەی لە فەترەی نزیکبوونەوە لە مڕاحقی وا باشترە بە جیا بخەون ئەگەر هاوڕەگەز بن کچ و کچ بن کوڕ و کوڕ بێ هیچ مشکیلەی نیە هەتا کۆتایی ئەتوانن ئاسایی بەیەکەوە لە هەمان ژوور بمێنەوە ئەڵبەتە لە ژێر ئەمڕۆ زروفەکە بە جۆرێکە وێناکان بە جۆرێکن ناتوانانی ئازادی ڕەها بی بە هیچ مەسەلەن بابەتێک ینی هەمیشە کۆنتترۆل و سەرپەرشتیکردنی دایک و باوک لەلایەنە پەروەردەیەکەوە بۆ هەمووی لە هەموو کاتێکا هەر پێویستە. ئەگەر دوو هاوڕەگەز بن ئاسایی ئەگەر ڕەگەزیان جیاواز بێ وا باشترە لە فەترەی نزیک بوونەوە لە موراهەقی کە فەترەی زیادبوونی هەڵچوونەکان و فەترەی خرۆشاندنی لایەنی جنسی و جەستەیی کوڕ و کچەکانە بە عام وا باشترە لە یەکتر جیا بکرێنەوە چونکە بیزار لەو تەمەنە هەندێک بابەتی زانیاری کە پێویستە هەیان بێ لەسەر حەرام و حەڵاڵی هەندێک بابەت، لەسەر گونجان و نەگونجانی هەندێک بابەت، ئەمان زۆر بە وازحی درکی پێ ناکەن، بۆیە وا باشترە ژوورەکانیان لە نزیکبوونەوەی فەترەی موراهەقی بە جیا بخەون. وەیلان خان، ئەوەش هەر دەچێتە ڕیزی ئەوەی کە لە ڕووی پەروەردەییەوە ئەرکێکی دایک و باوکە یەکەم شت منداڵەکەی تێگەیەنێ کە تۆ لەگەڵ خوشکەکەت پەیوەندیت چییە و کچی دراوسێکەت بۆ تۆ چییە. ئەو پەیوەندییە کە بەداخەوە تاکو ئێستەش ئەبینین لە کۆمەڵگەی ئێمە پێی پێویست دایک و باوکەکان تێنەگەیشتوون قسەی لەسەر کەن، و یان نازانن چۆنا ئەمە بگەیەنن. بەڵێ. ئەمە ئەمانە لە سەرەتاوە ئەتوانی یعنی هەتا لە سەرەتای تەمەن و مناڵ ڕەنگە زۆر فام بەمانە نەکا بۆیە هەمان مامەڵە کە لەگەڵ خوشکەکەی کا لەگەڵ دراوسێکەشی کا لەگەڵ ینی وەکو بێ بە یەک چاو مناڵانە سەیری هەموو بابەتەکان ئەکەن بۆیە بەڵێ لایەنی پەروەردەی گرنگە ئەم خوشکی تۆیە نزیکترە لە تۆ پەیوەندی خوێنیت هەیە لەگەڵیا پێویستە بەم جۆرە مامەڵە بکەی و هەر خۆی ڕێکخستنی پەیوەندیەکانیان بە جۆرێک کە بتوانن یەکتریان خۆش بوێ و یەکێک لە لە مشکلە زۆر گەورەکان لە گەورەیە کە ئەبینی کچ و کوڕێک خوشک و بران یەکتریان خۆش ناوێ بە یەکتر زۆر دڵخۆش نین و ڕقەبەرایەتی یەکترەکەن نەتیجە کە بە مێژووی پەروەردەی یان ناچیت و سەرکی لە سەرەتاوە دایک و باوک ئەمەی بۆ دروست کردووە خراپترین شت ئەوەیە کە هەتا ئەگەر هەر بیبەستینەوە بە جیاکردنەوەی ژوورەوە تۆ لەبەرەوەی ئەمەت کرد ناچیت ئەم ئەچێ ئەم لە ژوورەکە ئاخێ نەخێر قاتی سەرەوەی بێدەکە بۆ تۆ خوارە بۆ تۆ لەبەرەوەی ئەم لە تۆ گەورەترە ئەمە واکا جۆرێک لە غیرە و لە ڕق لەبەر لە ناو ناخ و دڵ و دەروونی ئەم مناڵەیا دروست بێت کە هیچ دایک و باوک نێتی ئەوەی نیە و لەگەڵ گەورە بوونیانە ئەم غیرە و هەستی جیاوازی کردنە لەناو ناخیانە گەورە بوو ئێستاش کە گەورە بوون لەسەر بەسیترین شت مشکیلانە بێڵێ بەخوا دایکم هەر لە مناڵیەوە هەر وا بوو هەر حەقی زۆرتر یا بە تۆ هەر لەوەیە غەدری لە من کرد قەت بیرم ناچێڵێ ئەو جارە جا بۆی دوور کەوینەوە لەم حاڵەتی ڕق و کینەبەراتی کە لە بەرا لە نێوان خوشک و براکە بێ ئاگاداری ئەو ڕستە و دەستەواژانە بین کە ئەیڵێین بەڵێ یانی جیاکردنەوەی ژووری مناڵ لەو تەمەنە پێویستیەکی پەروەردەیە و و جیا هۆکاری ئەم جیاکردنەوەیە چۆن لەم دوو مناڵانە ئەگەێنی هەر شێوازێکی پەروینە لەبەرەوەی ئێوە دوو کەسی جیاوازن لەبەرەوەی ئیتر گەورە بوون حەزەکەم سەربەخۆیتان جیاواز بێ حەزەکەم فێر بن زۆرتر پشت بە خۆتان ببەستن نەک لەبەرەوەی ئێوە گەورە بوون پێویستە ژوورتان جیا بێ و کچن و کوڕن و کۆمەڵێک پرسیار لە ناو مێشکی ئەم دوو مناڵە بوروژێنی کە پێویست ناکا تەنها بیبەستینەوە بۆی کە ئیتر گەورە بوون پێویستە سەربەخۆیتان هەبێ حەزەکەم زۆرتر پشت بە خۆت لەبەرئەوەی حەزەکانتان جیاوازە وەکو کوڕ و کچ تۆ حەزت لەو ڕەنگەی ئەم حەزی لێ نیە حەزەکەم ئەم حەقەتان بەمێ کە هەر یەکەتان سەربەخۆ بن بۆ خۆتان. دەستت خۆش بێت وەیلان ئازیز ڕێنماییکاری پەروەردەیی زۆر سوپاست دەکەم جگە لەوەی کە سوپاس بۆ تەواوی جەنابتان. پڕۆگرامەکە هەموو وەڵامەکانت ئامۆژگاری بوون. و زۆر دڵنیام سوودی دەبێت بۆ هەموو دایک و باوکێک. کۆتاییش ئەمەوێت کاتی ئەو بۆ بەڕێزتان بەجێ بێڵم، شتێک هەبێت کە بە دایک و باوکەکانی بڵێیت بۆوانی کە تازە منداڵیان لەدایک دەبێت، هەر خۆیان تازەن لە هەنگاوی یەکەمی پرۆسەی هاوسەرگیریەکەیان، وەک ئامۆژگاریەکی تۆ چییە بۆ ئەوان و زۆر سوپاست دەکەم. لە کۆتایی ئەمەوێ بڵێم دایکایەتی و باوکایەتی هەستێکی زۆر تایبەتە مناڵەکانمان مناڵێک یعنی نیعمەتێکی زۆر تایبەتن بەخششێکی زۆر گەورەی خواین و گەرە تانەوێ نیعمەتی مناڵەکانتان بەڕاستی بزانن چییە بڕۆن لەو کەسانە پرسن کە خوای گەورە مناڵی پێ نەبەخشیون و پەروەردەکردنیان ئەرکی سەرشانمانە بەڕاستی واجبمانە و ئەم بوونەوەرە ئەم مەخلوقە کە ئەیهێنینە دونیا هەمووشە ئەڵێین پەڕەیەکی سپیە چی لەسەر بنووسین هەر ئەوەیە و ڕەشکردنەوەی ئەم پەڕە سپیە بە شتی باش واجبی سەرەکی ئێمەیە و ئێستا چۆن پەروەردەیان بکەین نەتیجە سبەینێ ئەوەمان لی دەزەکەی خۆمان کەمتر مەسەلەن گیر ئەخۆین بەدەستیانەوە مناڵەکانمان ڕێکخراوترە بن و یەکێکە بن لەوانەیە کە لە سایە و سێبەریانە ئەحەسێینەوە هەموو دایک و باوکێک حەزەکا مناڵەکانی لە شوێنی باش و لە پۆستی باشا ببینێ، بەڵام چۆن بیانگەیەنینە ئەم باشیە پێویستمان بەوە هەیە کە لە ڕووی پەروەردەییەوە خۆمان بەرەو پێش بەرین، ئەزموونی هیچ کەسێک بە کەسێکی تر ناخوا لە پەیوەندی هاوسەرێتیمانا و لە پەروەردەکردنی مناڵەکانمانا. مەرج نییە کەسێک شتێکی کرد و تیای سەرکەوتوو بوو بۆ ماڵ و خێزانی ئەو باش بوو بۆ ماڵ و خێزانی ڕاستە. تۆ گونجاو بێ. بۆیە لە ڕووی پەروەردەیەوە زۆر خۆتان بەرەو پێش بەرن و ئەم سەردەمە بە تایبەت سەردەمی گۆڕانکاری خێرایە و تەبیعەتی مرۆڤەکان زۆر خێرا گۆڕێ، ژینگەمان زۆر خێرا گۆڕێ، بۆیە چەنێک لە ناحیەی پەروەردەیەوە خۆمان بەرەو پێش بەرین ئینجا ئەزانین کە چەنێک لە دواوەین و خوای گەورە مناڵی هەموو لایەک ساغ و سەلامەت بکات. ئامین ان شاء اللە دەستەکانی تۆ خۆش سپاس بێت زۆر دەکەم. سوپاس بۆ ئامادەبوونت خۆشحاڵت سپاس بۆ کردین. جەنابت. بەڵێ بینەرە خۆشەویستەکانی تەلەفزیۆنی سلێمانی، ئەو بەڕێزانەی کە هەم لە ڕادیۆش گوێبیستمان دەبن، زۆر سوپاس بۆ ئێوە کە ئەو کاتە لەگەڵمان بوون، هیوادارم سوودی هەبووبێ بۆتان و بە دڵنیاییەوە هەموو دەزانین کە پەروەردەکردنی منداڵ چەندە بەچێژە و هەم خاتوو ئۆیلانیش زۆر باس و بابەتی وردی لەسەر باس کرد. هیوای سوود بۆ هەموو لایەک، تەندروست باش بن.